یەکەم کوڕ و کچ، متمانەت لای دایک و باوکت نەڕوا، کوڕ و کچەکان وریابن دایک و باوکت متمانەی پێت بمێنێ کە ڕۆی ناگەڕێتەوە. هەر کچێک لە پشتەوە بێ ئاگاداری دایک و باوکی وڵامی کوڕێک نەداتەوە، دڵنیابە نرخی لای ئەو کوڕە زۆر گەورە و زۆر گرانە. دووەم، ژن و مێرد نەهێڵن متمانەتان لە لای یەکتر بڕوا، بەخوا ژن و مێرد کە متمانەیان بە یەکتر نەما کە ڕۆیشت ناگەڕێتەوە بۆ لاتان، زۆر زەحمەتە، لە زەحمەت زەحمەتترە. با غیرەیەکی پوخت و جوانی خۆشەویستانە هەبێت لە نێوان ژن و مێردا، بەڵام وریا بن نەگاتە دڵپیسی، ئەو کاتە متمانەکە بار دەکا و کە ڕۆیشت ناگەڕێتەوە. سێیەم، ئەی پیشەوەران، پیشەوەران نا ناویان ناهێنم، هەر کەسێک کە پیشەیەکی هەیە، ئاگادار بە بە گرانجانی و بە گەندەکاری و گەندەڵی نەناسرێی لە ناو خەڵکا، کە ڕۆی خەڵک متمانەت پێ ناکاتەوە. زۆر کەس هەیە یەک جار شتت لێ کڕیوە دەستی بڕیوی و گرانتر لە شوێنی تر پێی فرۆشتووی دە جاری تر دوکانەکەی مارکێتەکەی کۆمپانیاکەی شتی هەرزان بفرۆشێت و هەر متمانەت پێی نەماوە چویتە لای کەسێک لە پزیشکێکەوە بۆ فیتەرێک کارەکەی گەندەکاری بوو وەکو پێویست ئەنجامی نەدابوو جا هەر پیشەگەرێکی تر بگرە وەڵاهی جارێشکە پاک و خاوێنترین کار بکە تۆ حەل لە دڵتا گەردێک ماوە و متمانەی پێ ناکەی وریابە متمانەکەت نەڕوا کە ڕۆی ناگەڕێتەوە چوارەم سیاسی و کاربەدەستان وریابن بە درۆزن و بێ وەعد نەناسرێن لە کاتی هیجرەتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە ماڵ و موڵکی هەمووی داگیر کرا بەڵام ئەمانەتی خەڵکی لایە کە کافرن و خەڵکی مەککەن عەلی لە شوێنەکەی خۆیدا لە مەترسیدا بەجێ دێڵێ دەفەرمێ بمێنەوە ئەوە ئەمانەتی فڵانە ئەوە ئەمانەتی فڵانە من ئەمشەو لەگەڵ ئەبوبەکرا دەڕۆم تۆ بەیانی ئەمانەتەکان بدەوە خاوەنیان بۆیە نازناوی الصادق الامین کە لە پێغەمبەری خوا نراوە صلی اللە علیه وسلم هەر وا بە ئاسانی بە دەست نەهاتووە بۆیە ئەبو سوفیان و ئەوانە کاتێک کەوا پاشاکانی دەرەوەی دوورگەی عەرەبی لێیان دەپرسن محەممەد هەرگیز درۆی لەگەڵ کردوون دڵێن نەخێر هەرگیز خیانەتی لە ئەمانەت کردووە نەخێر الصادق الوعد الامین هەروا بە ئاسانی بەدەست نەهاتووە بۆیە ئینسانی سیاسی دەبێ زۆر وریا بێ کاتێک کە متمانەی لە لای جەماوەر نەما نایەتەوە هەموو جارێک دەڵێین قەوارەی هەرێمی کوردستان چاوی ڕۆشنی هەموو کوردێکە الحمدللە واللە دەستکەوتی زۆرمان هەبووە 91 ی کوردستان و 2025 ی کوردستان زۆرمان فەرقە لە هەموو بوارێک.